سلطان لبی سر لبایانی امره اگری لچی گوی جا کودتا کجمر سونی وی سر لبایانی بو اگر هاو کارم شانی بدات سرتا اگرکا لیروا دستی پی کرده و تشنه سندو با چی های گویجا حلبتا تی مکانی برگری شهرستانی و اسایش و او کسانی که خوب خشبون به تایبت او کسانی که شاخوامون لیره یا حالی کجا نوی اگرکه انده و منم یه بچمالای که فاتح بسی اگرکم باب کد که تک اما انگش چونه تا سر رو داوه که آیا اگرکه زور تشنه سندو چون اگا در کرانه تو سلاو لبه که فاتح وکو شاخوانه که لگل مای بزنم سر بینی امرو چون اگا در کرانه و ایوه که ام اگر لشیای گویجا کوتوتو والله وی که هبو اگر یو کاتی که کوتوبو کو با سکری ل کاشمیر سیو ده دقه هنه گلن سیو نیو تقریبا ل سیو بو سیو نیو اگر که اگر کرا بیت اول او کاتی وی که هيا او کاتب وک خلق ل اسراحتا بو خلق ل بشو ابو خلق خوتون من کاکتاری بر پسی درسان و پشپوانی سلیمانی کاشمیر تقریبا چوارونی بو پیوندی پیو کردم که اگر کوتوتو ل گویجو بشم شاخوانه نگادر کیتو وک بین بهانه گویجو ئەوەی کە هەبوو من گروپ چاتێک مان هەیە لە گروپ چاتەکانی وانی خۆمانی شاخوانەکان هەموو ئاگادارەکەم دانا کە ئاگرێک لە گۆیژە کەوتوێتەوە و بەهانای گۆیژەوە وەرن بەڵام بەداخەوە چونکە کاتێک کاتی ئیسراحەت بوو زۆربەی کەس خەتی نەبووە بڵێن نەشەکاتەوە یەک بە یەک پەیوەندی بۆ هەموو شاخەوانانەوە بکەین ئەوەی کە هەبوو ئێمە بە پەلە خۆمان گەیانە شوێنی ئاگرەکە بەداخەوە بەشێکی زۆری شاخی گۆیژەکە بینیمان سوداوە ئاگرەکەش لە تەقریبا لە دۆڵێک ئەمدی و نووسینەکەی سلێمانی وەکە ئاڵای کوردستانی لێ تەقریبا دۆڵێک لە دوو ئەوە کەوتوتەوە گەشتۆتە پشتی شوقەکانی شاری ئارامەوە بڵا بەتەکید عەدەدێکی زۆر زۆر دار سوداوە چونکە ئەم چەند ساڵێ ڕابردوو خۆشبەختانە هەندێک کۆمپانیا هەستان بە ناشتی نەمامی تازە و سەپەرشتکردنی ئەوانە کە ئەوە چۆرێک لەوە خەون بوو کە خەڵکی سلێمانی و بەتابەتی شاخەوانانیش کە گۆژە بە سەوزی ببینن بەڵام بەداخەوە کارەساتێکە لێ کەوتەوە زەرەرێکی زۆری لەوانەوە چەند دڵگران بوون ئێوە بە سوتانی چیای گۆژە بەتەکید گۆیشە نیعمەتەکە خوای گەورە بە سلێمانیە بەڵام دوو جار نیعمەتە بۆ ئێمە شاخەوانان چونکە بەردەوام هەوڵێن خۆمان وەکو گروپی خۆمان هەفتانە دوو جارێ نەگۆیژە زۆر جار جومعانی ژێن کە هاتە سێ جارێ بەردەوامیش خەڵکی سلێمانی جگە لە شاخەوانانیش بەردەوام لە ڕۆژانی هەینەیە خەڵکی زۆری شاخەوانی ڕووەک هاتە گۆیژە کە ئەمە چێژێکی تایبەتیانە هاتێ چێژێکی خۆشیانە هاتێ و هەم بۆ سەحەتی خەڵکیش باشە ئەم باەتە چەندێک هۆکار بوو بۆ بڵاوبوونەوەی ئاگرەکە زیاتر ئەمەش هەر بەداخەوە کە ئەم ئاگرە لەم شەوە دەستیدا شەوی ڕابردووە کە دەستی پێکرد تاثیرێکی زۆر لەسەر ئاگرەکە بووە گەروانە وایە چونکە لە زۆر شوێنە ئاگر پڕکراوە ئەتوانرا زووتر کۆنترۆڵ بکرێ بەڵام بەداخەوە ئەوەنەی کە ئێمە لە بەشی پشتەوە کە ئاگرەکەمانە کوژانەوە زۆر شوێنی پوشی زۆر لێبوو کاتێک باکە وێنە عنی نەتوانی بوو ئەستی بە مەجبوور ڕابکەی مەجبوری لە ئاگرەکە هەڵبێی تاوەکو گەشتە شوێنە کە پوشی کەمتر بوو بتوانی کۆن ئەو ئاژەڵانانەیە پیشانەیە کە لەوێ سوتاون تۆ خۆت هیچ ئاژەڵێ شتێکت بینی لەوێ من ئەوەی کە بینی مژیشکە بوو نەسوتاوە بەڵام تاثیری ئاگرەکەی لە بەسەرەوە بوو کە هاتە بۆ دەرەوە لە ناو پوشەکەیە بەڵام ئێمە بەردەوام کە گەشتی شاخەوانیەکەین بۆ شاخی گۆیژە زۆر جاکەوێشکە بینین هەتا گورگی لێیە ڕێوی لێیە عنی جگە لەو هەموو مار و مێرو ئەو هێلانەی باڵندانی کە لەوێ هەن بەداخەوە عنی بەشێکی زۆر ئێوانە هەمووی لە ناوچوون و سوتاون زەرەر بە ژینگەی سلێمانی ئەگەیەنێت بە سروشتی جوانی سلێمانی وەڵاهی بەتەکید ئەتوانی سلێمانی بڵێن گۆیژە بڵێن سیەکانی سلێمانیە زەرەرێکی زۆری پێگانەوە هیوادارم ئەو نەمامانەی کە هەن و چوار دەورەکەی زیاتر پوشەکەی لە دوورخراواتەوە ئەوانە بتوانرێت خزمەت بکرێن و بژێنەوە ئەو سنەبەرە گەورانەی کە هەن هیوادارم وشک نەبن چونکە گەر وشک بن بەڕاستی ئەوانە چەندها ساڵە لەوێ ئەم ئاگرانە ساڵانەکە دووبارە ئەبنەوانێت ئایا کەمتەرخەمی هاوڵاتیانە یاخود ئەمە دەستێکی لە پشتە وڵاهی ئەتوانم بڵێم کەمتەرخەمیە ناتوانێت بڵێن چیە چونکە ئەوە لاینی پەیوەندیدار ئەتوانێت لێ بکەن بەڵام کەمتەرخەمی هاوڵاتانی شتە بەتایبەتی گەشتیاران کە لەسەرەوە هێن هەرچەند لاینی پەیوەندیدار تەلبەنی کردووە چەند جار من وەکو خۆم ئاگاداریان کردوومەتەوە کە شاخەوانان بڵێن ئەو تەلە پارێزن حکومی پێوە بکەن بۆی کە گەشتیان لەم وەرزەیە بەتایبەتی نێت ئەم دیوە چونکە وەکو دابڕانێک لە پوشەکە دابڕێنەوە بەڵام بەداخەوە گەشتیارێک هەیە کە لە دڵی بەم شارە ناستێ لێرەوە نەهاتووە
بتایبەتی گەشتیاری عەرەب یعنی ئەتوانم بڵێن ئاگرەکەنەوە نێرگە لە دائانێن ئەمانە هەموو هۆکارن بەتایبەتی لە کاتێکا کە لە شەوی کێوشەکە باهەبێت. بەڵێ ئەمریکا گوێتان لێ بووە بینیتان کاک فاتح بوو کە سەر لە بەیانی ئەمڕۆ هاتبوو یەکیای گۆیژە و هەوڵی کوژانەوەی ئاگرەکەیاندا بوو هەڵبەتە لە کاژمێر سێ بۆ سێ و نیو ئاگرەکە لەم بەشەی چیای گۆیژەوە دەستی پێکرد ئەگەر هاوکارم شانی بدات بۆ کاتژمێر شەش کۆنترۆڵ کراوە لەلایەن تیمەکانەوە بەرگری شارستانی و ئاسایش و چەندین کەسی خۆبەخش و شاخەوان و خەڵکی تری لێبوون بۆ ئەوەی کە ئاگرەکە کۆنترۆڵ بکەن هەڵبەتە ئەمە باسی ئەوە بکەم کە من نزیکی ئێشتا نەگەشتی بووینە وەرزی هابینەوە لەسەر چیای گۆیژە لەگەڵ قایمقامی سلێمانی کە قایمقامی سلێمانی سەرەبانی ئەمڕۆ بەدڵێکی پڕەوە باسی چیە سوتانی چیای گۆیژەی کردبوو کە من پێش ئەوەی کە داخلی لایڤەکەش ببم هەڵبەتە جارێک تر سەیری ئەو لایڤە کۆنەم کردەوە کە لەگەڵ قایمقامی سلێمانیدا لە چیای گۆیژە چاوپێکەوتنم لەگەڵ کرد ئەو باسی لە ئەو ئەوە چیای گۆیژە کرد کە ئەوان چۆن ئاگر بڕیان کردو بۆ چیای گۆیژە بۆ ئەوەی مەترسی سوتان لەسەر چیای گۆیژە کەم ببێتەوە هەڵبەتە ئەمساڵ ئامادەکاری باش کرابوو بۆ ئەوەی کە ئاگر بڕووە چەندین شتی دیکە سیاجیان کردبوو بۆ ئەوەی کە ئاگر لە چیای گۆیژە نەکەوێتەوە بەڵام سەر لە بەیانی ئەمڕۆ جارێک هۆکارەکەی نادیارە ئایا بەهۆی ئەوەی کە گەشتیار بووە یاخود ئەمە دەستێکی ئەنقەز بووە بە هەر هۆکارێک بێت کە چیای گۆیژە سوتاوە و باز لەوە دەکرێت کە 20,000 دار لێرە سوتاون و ئاگرەکە لە کاژمێر سێ و نیو کەوتۆتەوانە و کاژمێر شەش کۆنترۆڵ کراوە.